شیلان مەشکەی دەژێنێ، شەعدان دەچێتە کانی، شیرن چوویتە بەر وێرە، شانە چوویتە بەر نانی، شەو واستە لە خەوێ، چای تێکە لە سەعدانی، ئەگەر بابت ئاغایە، دێمە لای بە سەپانی، ئەفساڵی خزمەت دەکەم بە شوانی و بە گاوانی، چ بکەم قەولم ناداتێ، ئەوشۆ کە بچمە ژوانی، هەتا بەری بەیانیان دەمژم سەری کوڵمانی، دەچمە شاری هەولێرێ، چیم هەبێ لە ژیرفانی، بۆی دێنم خەنە وەسمم لەگەڵ کل و کلدانی، ئۆگوارە و خەنە و کەوبازن لەگەڵ مۆری و مەرزانی، بە عەسران لە بەریکا ئەو کچە پێوێتەکانی، هاتوومە بە میوانی لۆ لای کاک سلەیمانی، کاک سلێمان هەڵشۆیی مەردی و لە مەرێدەکانی، خودا لێشیان نەستێنی دۆستی سەید بارزانی، بۆ محەمەد مستەفایە دانیشت شان بە شانی، خودا لەمنی نەستێنی بۆ حوسێن دووگۆمانی، بەندی حەسەن هەمزەیە ماز دەکەن چاوەکانی، بایەدار بێ ڕزگار خۆم دەکەم بە قوربانی، شاد بێ شێخەی مەعرەزان میرەشم بە مەرزانی، لەگەڵ محەمەد وەرتیمە وەستایە لە گۆرانی، چاوی محەمەد ماز دەکەم شێر بن دوژمنەکانی، بۆ کاک محەمەد مەرتیە ئەو چاشی لێ دەزانی، بۆ محەمەد وەرتیە ئەو چاشی لێ دەزانی، چاوەکانی ماز دەکەم دوور بێ لە نیگەرانی، قەت بەردی سارد و گەرمی نێتە بەر پێیانی، هەر دەڵێ سەردەشتیە سمایلی بابی کەیوانی، لەو خوایە چەوە نایە بژی بە شادومانی، خۆی و هەوادارانی بژین بە کامەرانی، بۆ محەمەد وەرتیە هاتیمە بە میوانی، لە هەولێر ڕاتوم لۆ لای سەید بارزانی، مێوانی کاک سلێمانی مەردی و لە مەردەکانی، کاک سلێمان هەڵشۆی خۆم دەکەم بە قوربانی، بۆ کاک سلێمان هەڵشۆی شەق بەرن دوژمنانی. هەی لە مەکتەب بهاتەوە واوێڵم بەدواتەوە، ئەو یارە بێ وەفایە ئەک خودا بیباتەوە، یاخوا ساتێ بەخۆشی ڕۆژێ ڕۆژ نەکاتەوە، دڵ دەگریە ناڵێنێ بەو نوقڵ و نەباتەوە، نازانم ئەو جارەیان بۆ لای کێ ڕواتەوە، نازانم بۆچی وایە هەر دێت و ئەڕواتەوە، بۆ سلێمان هەڵشۆییە ئەیڵێم لە پەناتەوە، یەک گلەیم لێی هەیە تێل جواب ناداتەوە، سەد تەلەفۆنی بۆ بکە خێرا ڕەت یەکاتەوە، لە ترسی خودا نەبا لە ترسی خودا نەبا ئەیڵێم لەو پەناتەوە، ئەوەی دوژمن بە تۆیە ئەو خوایە بیباتەوە، ئەمن و محەمەد مستەفا براین لەو سەحاتەوە، بۆ حوسێن دوو گۆمانی ئەیڵێم لە پەناتەوە، لێم نەمرێ سەید بارزان زۆر جوانە بەو قاتەوە، لە خزمەتیدا هەمە ئەیڵێم لەو سەحاتەوە، لەگەڵ محەممەدی کوڕی خوا و لێک نەکاتەوە، بۆ ڕزگار دوو گۆمانی ئەوجا نۆبەی هاتەوە، وەبزانێ میلانۆیە پێی وایە میلانۆیە، وا دیسان هەڵاتەوە سبەینێ بێ لە بۆ باغی ئەڵێم لە پەناتەوە، من دێم لە پەناتەوە لێم نەمرێ ئامانجاغی، دیسان ناوی هاتەوە ئەشهەد و زۆر جوان ئەیڵێ و جوان لێکی ئەداتەوە، وەرتیش لە خزمەتیدا کێ بەسەری کاتەوە، ماڵێ من ماڵێ خۆتە خۆی دەرگا ئەکاتەوە، خەڵاس جەژ وەک هەولێرە بەم نارە و قەڵاتەوە. ئای بە پێش دەرچان لاتم لێیان دەدا هەل هەلا، شایب ڕۆژ بەڵێ بوو دەنگی دەهات دوو زەلا، لە جیرانێکیان پرسیم گوتم چییە مەسەلە، دەیگوت چت نەزانییە بە بووکی دەڕوا گەلە، ڕۆیشت و بەجێشتی بێ کێشە و بێ عەرقەلە، نەمزەزانی فەسادی دەگاتە ئەو مەرحەلە، لەگەڵم بێ پەیمانە و دەگەم بە مستەقبەلە، سینگل ڕۆژنامەکەیان لێیدایە سەد مەسئەلە، بیدەم عەمەد مستەفای ئەو ئوستازی جەدوەلە، شادی کاک سلێمانی دەڵێم لازم ئەوەلە، پایەدار بێ خودایە خۆزە دەڵێ ئەزەلە، لەگەڵ محەمەد وەردیمە کارم کەوتۆتە پەلە، بۆ کاک محەمەد وەرتیە کارم کەوتۆتە پەلە، شاد بێ ئەو هونەرمەندە هیوای دوا ڕۆژ و گەلە، نەخۆشی ئەو ڕزگارەی کەوتمە سەر مسەلسەلە، بۆ نایە پێش کامێرەی پێ بڵێ چییە مەسەلە. هەی. بێزارم لە ڕۆژگار سفڵەیە ئەو دەورانە دڵخۆش نیمە بە دنیا ئاقیبەتی نەمانە ئیتر دەڕۆم جێی دێڵم ماڵاوا لەو ژیانە ماڵاوایی ئەخوازم لەو دۆست و ئازیزانە تەمەنی لاویم وەری وەک گەڵای پاییزانە ماڵاوایی ئەو جارەم بۆ دۆست و ئازیزانە ئەڕۆم و نایێمەوە تەمی دووری گرانە پاییزە زستان دەهات وەختی بەفر و بارانە خۆم بە خۆشحاڵەزانم دۆستم سەید بارزانە لێم نەمریە سەید بارزان ئەوشۆ لێرە میوانە خۆی و محەممەدی کوڕی سەرکەوتوو بن لەو ژیانە گوێت لە من بێ کاک سەید حاڵی بە لەو بەندانە تۆ گوێ بە خەڵکی مەدە بە دۆست و بە بێگانە ئەمنیش لەو دنیایەدا زۆر ڕقم لە بوختانە زۆر جێ لێ بووە لەو زروف و زەمانە بوختانی هەڵدەبەستن دێن بوختانی پێ دەکەن بەو کوڕە قارەمانە ئەڵێن کاک سەید وایە و فڵاشتی نەقوستانە بەس من دەزانم سەید گەنجێکی بە ئیمانە کەسێ ڕاستگۆ و دەست پاکە لەناو دۆست و بێگانە هەر حەمەلێ ئەو بیکە هەر سەودایێ ئەو بیکە هەمووی پاک و ڕەوانە ئەمن لە جیاتی سەیدی دەست دەدەم بەو قورحانە غەدر لە هیچ کەس ناکا هەتا مابێ لە ژیانا شاهیدی ئەو قسەشم ئەوە تەنە و کوڕانە ئەها وەک پەپوولەنا یەکم لەو شان لەو شانە بۆ کاک حوسێن دووگومی و چی خاڵکی دووگۆمانە بەس غەدر لە من دەکا لەگەڵ ئەو براژیانە ئەو ڕۆژەم هەر لەبیرە شاهێدە ئەو سلێمانە پاتڕۆڵەکەی بۆ نووسیم گەلێکی بەکەمدانە ئاخیری من ڕۆیشتمەوە چوومەوە و توە سوورانە بۆ محەممەد مستەفایە خۆشەویستی هەمووانە لە خزمەت جەنابیدام چون هەڵکەوتوە مەردانە بە دڵ پێی هەڵا دەڵێم نەڵێ وەرتی نەزانە لێم نەمرێ ئامانجاغی چون هەڵکەوتوە پیاوانە لە هەولێرەوە هاتووە پایتەختی کوردستانە سڵاو لە ئەهلی هەولێر ئەوەی پیر و جەوانە هەڵمەت مەنتک بەخێرێ خۆشەویستی هەمووانە هێمن با مەندی لێیدا سڵاوە لەو پەنجانە ئەشهەد و جوان لێی دەدا زۆر ئوستادە لێزانە دووبارە خاڵە ئامانج ئەو بەندەم تازەدانە من ئامانجم لەگەڵا من ئامانجم لەگەڵا دایمە بۆم پشتیوانە بە دڵ پێی هەڵە دەڵێم خۆشەویستی هەمووانە با دوایەک لە یێنەکە مەڵێ بەندی خراپدانە های نەڵێ بەندی خراپدانە. تاکەی لە تۆ دوور بم دووری تاقەت نایەنم ئەو سینگەت باقی شەداد من بلبل لێی دەخوێنم ئەو زولفایەکە شواڵت بەشانەی بۆ دادێنم وەک دەماچێ چاردەخۆر شەقەت لە گوڵمان دێنم وەک گورجی ئار و برسی دەت بەم و دەدڕفێنم ئەو چێوەم بێتە پێشێ خۆی نەگرێ لە منی دێنم دەنگێ لە شیلانەکەی بۆ بەر هەیوانەی دێنم داوای گوارێ زێڕ دەکا ئاخر بۆی لە کوێ بێنم دەستم ناڕوە بۆی بکڕم چۆن منداڵان بژیێنم نەبوویمە بە چەتە و دست لە جێی خەڵکی دەربێنم شەر بێ دڵداریێ ناکەم ئەو پەیمانەی دەشێنم 22 لانکەی پێ بێ سەر باشی ڕادەژێنم شادی سەید بارزانی یەک بە خۆم دەنگ هەڵدێنم چون محەممەد کوڕی تۆیە نەمرم ژنی بۆ دێنم هەر پایەدار بێ ڕابەر من پێشڕەوی دەدوێنم شادی کاک پشتەری چۆن دەڵێ پێشی دێنم بۆ عەسەن و ڕێبازی سڵاویان دەگەیەنم لەگەڵ عەممەی گافەی خۆمی لەبەر دەمرێنم شادی کاک سلێمانی ئەو بەندانە پێک دێنم سلێمان هەڵشۆیی دوژمنی دەتەقێنم. ئەی جاران ئەی زانی نیمە ئەی وت دڵدارت نیمە جاران ئەی زانی نیمە ئەی وت دڵدارت نیمە ئێستا ئەزانێ هەمە تەلەفۆنەکە ئەمە من جوابی نادەمەوە با بمرێ بەو خەمەوە. لەو ژینە کەوا کەمە فایدەی چییە من هەمە ئەمری سلێمان ئەڵشۆیە ئەو بەندە بۆ ئادەمە کاکادەم بەخێردێنم دایمە برا گەورەمە برای سلێمان هەڵشۆیە خۆشەویستە بۆ حەمە ئادەم پێمەڵێ وەرتی هەرەو هەفتە لێرەمە. هەی دەچێتە بەریتانیا باش ئاگادارە حەمە کاکە ناحەقی نییە ئەو گەنجە موحتەڕەمە ئەمنیش کاکم سەرۆک بێ و بڵێن ئاوا یەکەمە دەڕۆم دەچمە کەنەدا یان ئەوروپا جێگەمە یان ئەمریکا جێگەمە بە دڵ لە خزمەتیدام خۆشەویستی حالەمە بەخێر بێ خاڵە سەید ئەو پێ و قەدەمە وە محەممەد مستەفایە ئەو مەرد و موحتەڕەمە بۆ حوسێن دوو گۆمانی مەردە دەڵێ حەتەمە یادی حەلی حەبدوڵڵای یادی حەلی حەبدوڵڵای مەردە دەڵێ حەتەمە بە یادی کاک مزەفەر کاک سلێمان گلەیید نەما بۆ ڕزگار دوو گۆمانی بۆ ڕزگار دوو گۆمانی ئەیڵێ من ئەو بەندەمە لە خزمەتیدا هەمە لێم نەمرێ حەسەن هەمزە پیاوێکی محتەڕەمە دەزانم ئامیر فەوجە پێم وابێ ئامیر فەوجە حەمید یا موقەدەمە ئەمنیش بۆ کاک حەسەنی داڵم ڕاد و نەجمەمە وێنەی داڵ و نەجمەمە لە خزمەتیدا هەمە کاک ئامانج برا گەورەمە لە نێو شاری هەولێرێ و لە سلێمانیش یەکەمە. ئای خۆزگە لە دارەی دنیام ئەکسۆڵە یارم وایە دڵداری دیم نەدەکرد تا ماوم لە دنیایا ڕێگای مزگەوتێم دەگرت چونکە خانەی خودایە تۆبێشی بەدڵم دەکرد وەک یوسف و زولەیخایە هاترزەم دادەنیشتم لە دەرچی خانەقایە شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن شیش و لاو هەر کەسێ بە وەفایە لەبەر ئەو چاوەی دەمرم چاوی لەبەر هەڵایە جا لەبەر ئەو برۆیەی دەمرم شمشێری دەستەدایە سەعاتەکەی سەر دەستی ئاڵتونە یان تەڵایە هەرچەند گەردی هەڵدێنێ دەڵێی ماری کوبرایە لەم مەدرەسەی ئیشقی تۆ هاتم پایە بە پایە جا لەبەر ئەو کەپوەی دەمرم زەردەم دەڵێی خورمایە لەبەر گەردەنی دەمرم دەڵێی شوشە لەمپایە لەبەر ئەو زمانەی دەمرم پێی دەکا لایە لایە قەسەم بە ئاوریشمی قەسەم بە زولفانی وەک ئاوریشمی دوولایە هێمن بە لەشەی لێدا لێی دەدەویا مەهایە لەگەڵ محەممەد وەرتیمە دەڵێی تۆفان و بایە وە محەممەد وەرتیە کەسی دەرەقەت نایە شاد بێ ئەو هونەرمەندە دەنگی وەک کاتۆشایە بۆ ئادەم هەڵشۆی کوردی ڕوکنی دنیایە شاد بێ ئادەم هەڵشۆی زۆر بەخێر بێ خودایە برای کاک سلێمانیە لە یەک نەبن خودایە بۆ ئادەم هەڵشۆی بۆ من پشت و پەنایە چاوی ئادەم ماچ دەکەم یەک هەفتەی لێرە مایە دەڵێن سەفەر دەکا بە تەمای ئەوروپایە شادی سەید بارزانی با نەڵێ ناوم نایە بۆ شێخەی مەعرەزان دوور بە دوور ڕاوەستایە ئەمن میرم خۆش دەوێ ڕی جومعەی مام مەلایە شادی کاکە میرەی دەڵێی تازە زاوایە. هەی بریا و کراسە بامە مەمکت دیارە لە ژێری بریا و کراسە بامە مەمکت دیارە لە ژێری بۆ نایەی شوبکەی بە من قژلوولەکەی هەولێری خانوێکت بۆ دروستەکەم دیار نەبێ سەر و ژێری سەیارێکت بۆ دەکڕم دانەگرابێ سپێری. ئەی سەیارێکت بۆ دەکڕم دانەگرابێ سپێری ئەی ودی وەرتی لێم لادا حەتمەن پێم ڕادەبێری لە قسەکانتەوە دیارە ئەبەو کارانە فێری نەخێر بەخوا پێم ناکرێ وەرتی بەوە ناوێری چۆن سەیارە بکڕم لە بۆ ڕێگای هەڵدێری چون سێ مانگی نەماون کاکم نەماوە خێری بیللە نەماوە خێری. ئای لە فەیسبوک ناوی خۆی ناوە چیژە هەولێری هەرچەند friend ی ئەبێ بە هەموویان ڕادەبوێری پۆستی کۆمیدی دەکا دەنووسێ سێ چاردێری ڕسمی پیتزای دانابوو مەعکەڕۆنی و ناوسێری نووسیبووی لەو سێیان کامەیان هەڵدەبژێری چەندی comment بۆ هاتبوو لەگەڵ like و share ی ئەمنیش پێم گۆ زاڵم باب ئاڵم نابینی کوێری لەبەر تۆ هاتی بەقەد بۆ نامەم بۆ نانێری کردیە پێکەنین گۆتی تۆش هەر بە من دەوێری پێم گوت بەدڵ تۆم نەوێ نەڕۆی بەخوام بسپێری دەست هەڵناگرم لە باڵات لەملم دەن بە شمشێری بۆ محەممەد مستەفای وا چاکە ژێ ڕادێری حوسێن دوو گۆمانی هەڵایە لە بەشێری شاری سەید بارزانی دەڵێی تۆنی بلێری کاک سلێمان دۆستم بی ئەمریکا پێم ناوێری. ژیاخی. بێوەفا نازانم چۆن باوەڕم پێکردی لەو ڕۆژە پەشیمانم دڵداریم لەگەڵ کردی چوومە سوچی زیندانێش هەر لە بیرم نەکردی هەر شعرێکم دادەنا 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 تایە باسم مەکردی کەسەکانم شاهێدن من چەندم بیرە کردی کاتێکیش گەڕامەوە خەڵکی هات پیر و وردی تۆ نەهاتیە دیدارم بەس تۆم بەدی نەکردی لە کوچە و کۆڵانی شار پرسیارم لێیە کردی تا وتیان شووی کردووە بۆتە گوڵی بابردی لەگەڵ کەسێکی تردا ئاڵقەیان لە دەست کردی ئەی بێوەفا پێم بڵێ کاتێ مارەیان کردی. هەی چۆن نەهاتمە پێش چاوت چۆن لە شەرما نەمردی من لە سوچی زیندان بووم تۆشیان بەبوو کە بردی هەزار نەفرەت لەو ڕۆژە دڵداریم لەگەڵ کردی لەسەر ئەو هەموو خەمە من گلەیم لێ نەکردی بە نامە و بە تەلەفۆن پیرۆزباییم لێ کردی. هەی بەندی کاکە حوسێنە لەگەڵ کاک محەممەدی ئەمری خاڵە بارزانە ئەیڵێم بە ئەمری سەیدی گوێت لە من بێ کاک سلێمان گوێ بگرە لە محەممەدی وەختێک ڕۆشتی بۆ دووبە گەلێکیان باسە کردی ئەیان وت نایەتەوە ئەیان وت نایەتەوە وتیان دەڕوا بە کوردی ئەیان وت نایەتەوە وتیان دەڕوا بە کوردی چاوی هەمووان لە کوێر بێ بوختانیان پێ دەکردی خۆی هەفتەیەکی نەخایاند بۆ خۆم تێلم بۆ کردی کاکە لە دەوام بووم کاکە لە دەوام بووم حوسێن تێلم بۆ کردی دەنا دەهاتمە مەتەڕ پێشوازیم لێ دەکردی لە خزمەت جەنابتدام چونکە دەزانم مردی بۆ ماڵی دنیا ناڵێم نەک بڵێن دەوڵەمەندی. ئەی شوکرانم لەو ژیانە بە بەشی خوداوەندی قەناعەتم بەو ڕۆژەی سە سوێندم بە محەممەدی قەناعەتم بە ژیانم بە ناوی محەممەدی هەزار ساڵ بەندان بڵێم بۆ خۆم دایدەنێم بەندی من گۆرانی ناڵێم بە ناوی هونەرمەندی قەت ناڵێم هونەرمەندم قەت نایکەم شەڕەبەندی شاگردی سەردەشتیمە ئەیڵێم وەکو شاگردی ئوستادێکم لەلایە خۆشەویستی محەممەدی لە هەولێرەوە هاتووە پایتەختی گەلی کوردی کاک محەممەد حاڵی نەبووم ئەو قسەیەم لەگەڵ کردی. ئەی بۆ حوسێن دوو گۆمانیە بۆ حوسێن دوو گۆمانی ئەزانم چەندە مەردی بۆ ڕزگار دوو گۆمانی لەو بەندە ناوم بردی لە خزمەتتدا هەمە بەرزی وەک هەڵەموندی دووبارە کاکە حەسەن دووبارە کاکە حەسەن نەڵێ یادم نەکردی ئەزانم یەستاکانە ئەزانم یەستاکانە مقەدەم یان حەمیدی بە پەرجێکی تۆ نابێ سەد حەبدو لە میر زەیدی ئەمنیش لە خزمەتتدام بەرزی وەکو هەڵگوردی یادی حەسەن هەمزەیە بۆی دەڵێم هەزار بەندی دووبارە بۆ کاک شێخەی نەڵێ یادم نەکردی ئەزانم لە مەحرەزی ئەزانم سەربڵندی دەلێی دە کاکە هێمن لێی دە هێمن بابەندی ئامانج یاغی بۆ دەڵێ وا لەگەڵ محەممەدی ئاوا لەگەڵ محەممەدی بۆ دی ئاڵای ژاراوێ یەعنی کاک محەممەدی ژاراوە ئاوەدان بێ تایبەت بۆ کاک محەممەدی. ئای سەر لەوە دەڵێی لیرەیە بەو زورەی بێ فایدەیە هەستە بچینە زەمبیلێ جاگەر نیازت تۆبەیە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینێ شەیە لەبەر ئەو مەمکەی دەمرم دەڵێی جێژە زەرەدەیە ئۆه دەستت لە ملم وەربێنە چ لەززەتێکی هەیە دەستبازی شۆخی یاری هەر وەک عومری چاردەیە با وەلای نێن غەمباری دنیا لەو کاتەیە کاتی لاویم بەسەر سێ دڵداریم بێ فایدەیە لەگەڵ یاران دابنیشی دەرمانی غەمان مەیە فەقیر بیان دەوڵەمەند هەمان ئاش و کاسەیە وەسبەینێ کەست دیوە بۆ دوست بەش ئەو باسەیە پوڵ و ماڵ چی دەستا دنیا وەک دەسرۆکەیە ئەو کاتەی دڵ شادە بۆ غەمان جێ مەدەیە خودای بۆ خۆی دەزانێ کراسی بەری جەلسەیە بەو زورەی بێ فایدەیە دەڕوا وەک ماینەشەیە چاوی وەک پیاڵەی مەیە پایەدار بێ کاک پێشڕەو من ئیرادەتم هەیە پێی وەڵا بێ شێخە ئەوەش بەندی میرەیە چاوەکانیان ماز دەکەم بۆ پێشانگای ڕانیەیە بۆ پێشانگای ڕانیای من ئیرادەتم هەیە چاوی ئەوی ماز دەکەم خاوەنی کاک جومعەیە و. ئافەرین. هەی بەینێکە چاوەڕێمە هەر نەهات و هەر نەهات. بەینێکە چاوەڕێمە هەر نەهات و هەر نەهات. ئیتر چاوەڕێ نابم وابزانێ کەم جێ دەگات. خۆشەویستی وا نابێ بە درۆ بە کلاوات. دڵداری بەو جۆرە بێ من قەت ناگەم بە ئاوات. بێ وەفا قەولم دابوو ئەو ساڵ من بێمە داوات. پێم بڵێ بۆ مێردت کرد ئەی کێ بووە بە زاوات. گوێت لە من بێ کاک سەید با سلێمان گلەیە نەکات. هەی وەرتی ڕوو بە ڕوو ئەیڵێ بەس لە خوا شەرمێیەکات. سێ ساڵ بەر لە ئێستا بوو، سێ ساڵ بەر لە ئێستا بوو کە ناوی سلێمانە هات. لە ترسی قسەی خەڵکی وەرتی نەدوێرە تێیکات، وەرتی نەوێرە تێیکات. ئەو کاتە تێم کردبایە 15 جار سەرم ئەهات. هەی لە هەر کەسم مەپرسی سەگ بابە دەیگو دەڕوات. لە هەر کەسم مەپرسی سەگ بابە دەیگو دەڕوات. خەڵکی هەموو بوو بە پیاو سلێمانی شەر هەڵنات. هەی شەش مانگ بەر لە ئێستا بوو لەو دوو ڕۆژە نۆبەم هات. کاک سلێمان قەولی داوە لێرە بچینە دەروێم داد. کاک سلێمان قەولی داوە لێرە بچینە دەروێم داد. ئەزانم ئێستا دەیڵێ بە قورحان تاڵە نایخوات. کاکە لێی گەڕێ نامێ کاکە من نامەوێ مشم دایە تێیەکات. بۆ گەروێشم داتەوە حتمەن وەردی تێیەکات. خوشتی ئەمیلی بە هەی گوش قابیلی بازیە لای گەڕێتە با بڕوات. لێم نەمرێ سەید بارزان حاڵی بە لەو بەندەهات. گوێت لێ سلێمان هەڵشۆیی گوێگرە سلێمان هەڵشۆیی گوێگرە لە بەندی برات. یەخوا دوو چاوی کوێر بێ کێ بوختانت پێیەکات. مادام ڕۆڵەی وەکە عەسەر شانازیت پێوە دەکات. ئەمنیش لە خزمەتتدام ئەمنیش لە خزمەتتدام لە باشوور و ڕۆژهەڵات. بژی محەممەد مستەفا ئینشاڵڵا بگەی بە ئاوات. خۆشە بگەی بێنێ و وەرتی حەفلەی بۆ دەکەن. عشیرنەوە دەڵێی نەباتە خۆ دەڵێی ئاوی عەیاتە دەوای دەردەکە فاتە تەلەفۆنی بۆ دەکەم سیم کارتەکەی قەپاتە بەختی من هەر خەریکی ئینستا و سناپچاتە دوێنێ بینیم لە خەتە نەمزانی کە زوو ماتە پێم گۆ سڵاو ژیانەکەم بۆ لە خەتی بەم کاتە دەیگۆ بەخوای لەبەر تۆ چاوەڕێم دوو ساتە خۆشە بێ ئامێزم دەزانم سە سەرماتە پێم گۆ سوێن بەو خودایەی پاشای گشت کائیناتە لەبەر چاوی تۆ نەبی جێ دێڵم بەو وڵاتە عیشقی تۆ تۆ سەرخوێنم دەڵێی مخەدەراتە با بدا تۆم ناداتێ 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 سیمسار ئەو دەسەڵاتە تاکەی چاوەڕێی تۆ بم بێ تۆی کارەساتە باڵای تۆ بۆ من نەبی من دەمرم بەو ئافاتە پایەدار بێ کاک ڕابەر دەڵێی پاشای وڵاتە شادی کاک ڕابەریە زۆر ئاغا تەبیعاتە پایەدار بێ میرە ئەو بەندانەی خەڵاتە بۆ شێخەی مەعرەزان سەروەری انزیباتە شادی کاک سلێمانی دەڵێی پاشای وڵاتە سەید بارزان لێرەیە نەشەی فولە و قەپاتە بۆ محەممەد مستەفایە وا بۆی دەڵێم بەو کاتە حوسێن دوو گۆمانی سەروەری انزیباتە بۆ حەسەنی مامەمزەی زۆر ئاغا تەبیعاتە ڕزگار دوو گۆمانی پایەدار بێ ئینشاڵڵا وا بۆی دەڵێم بەو کاتە لەگەڵ محەممەد وەرتیمە ئەشهەد و کارەساتە لێرەش پایانەی دێنی پێم کاتی ئیسراحاتە.